دوای بارینی یەکەم بارانی وەرزی زستان یانە شێروانە لەگەڕی پێنجەمی خولی نایابی پێشمەرگەی کوردستاندا بە ئامادەبوونی سەفین کانەبی سەرۆکی یەکێتی تۆپی پێی کوردستان و لەنێو خاک و هاندەر و یاریگاکەی خۆیدا میوانداری یانەی وەرزشی کەرکووکی کرد. بەڕاستی ئەمڕۆ جهودێکی یەکجار زۆریان سەرف کرد. دەستخۆشی لە کادرەکەم کە خطەیەکی و تەکتیکێکی یەکجار جیاوازی دانا بۆ میارێتوانیمان ئەوەی کە ئەو ویستی ئەوە جێبەجێکەین و توانیمان سێخاڵی یاریەکە زۆر زۆر گرنگ بوو بۆ ئێمە هاتبین بۆ سێخاڵی یاریەکە و سێخاڵی یاریەکەشمان پیرۆزەکەن لە هەموو سوودمان لەو جمهورە بینی کە ئەمڕۆ ئامادە بوو کە هەندانی ئێمە زۆر زۆر باش بوو ئێمە. توانین بڵێن ئەمڕۆ دەستکەوتێکی زۆر زۆر باشمان بەدەست هێنا کە سێخاڵ یاریگای شێروانە بتوانین بە ئەنجامیشی ئەتوان بڵێن زۆر زۆر باش بن لە ناو یاریگای شێروانە بتوانین سێ خاڵ بەدەست بێنی. ئەتوان بڵێم تیپەکەمان بە ئەنجامی هەر هەم یاریکردن هەم بە ئەنجامی یاریەکە توانیمان سەرکەوین. بەڕاستی وەکاری دۆڕانەوەکە ئەگەڕێنمە بۆ کەشەوە لەبەرەوە ساحەکە زۆر تەر بوو، یاریزانانی ئەمەش نەیانتوانی ئاسی خۆیان پیشاندن بۆ یەکەرکوک لە ساحەی تەڕە زۆر باش یاریەکە و لەبەرەوەوان زۆر باش یاریان کرد بۆ یەتوانیانی سێ خاڵەکە بەدەست بێن. دوای چاوەڕوانیەکی زۆر یەکەم بارانی وەرزی زستان باری و ئارامی خستانی و دڵی خەڵکەوە، بەڵام یانەی شێروانەی نوێنەری گەرمیان لە خولی نایابی پێشمەرگەی کوردستان نەیتوانی لە کەرکووک بباتەوە و خۆشی بخاتە دڵی هاندەرانیەوە. نیزام شبیب، کەناڵی ڕێگا، نێو یاریگای شێروانە، قەزای کەلار.